ئێمە دەبێ هەڵ نەچی. حماس نەمانگرێ، شعارەتشو وێنی نەدەین، بەنەوعی کار بکەین کەوە خەڵک تێبگا ئێمە بەڕاستی باوەڕمان بەوەیە کە کەرکووک شاری برایەتی کورد و تورکمان و عەرەب و کرد و ئاشوورە. جەلال تاڵەبانی، کوڕی شێخ حسەمەدین، کوڕی شێخ نووری، کوڕی شێخ غەفوور لە گوندی کەڵکانی قەتپاڵیچیای کۆسرەت لە نزیک دەریاچەی دووکان لەدایک بووە. لەبارەی لەدایک بوونیەوە وەک خۆی لە کتێبی دیداری تەمەندا ئاماژەی پێدەکات دەڵێت نازانم کەی لەدایک بووم. پێش ئەوەی دایکم وەفات بکات دەمویست لە مێژووەکەی بپرسم و تێی بگەم، چونکە دایکم نەخوێندەوار بوو. هەر ئەوەندەی دەزانی وەرزی هاوین بووە و بە حسابێک قسەی دەکرد کە دەبێت بگاتە ساڵی 1933 بۆ 1934، چونکە ئەو دەیگوت ساڵێک پێش پەیدابوونی فلسی سوور لە عێراق بووە کە دەکاتە ساڵی 1932، بەڵام خۆم پێم وایە ساڵی 1933 لەدایک بووم. چەند ساڵێک تەمەنی منداڵی لەو گوندە بەسەر بردووە و دواتر باوکی بووە ڕێبەری تەکیەی تاڵەبانی لە کۆیە. لەوێ چۆتە قوتابخانەی سەرەتایی و بەسەرکەوتوویی خوێندنی تەواو کردووە. خوێندکارێکی زیرەک و لێهاتوو بوو. هەر لە تەمەنی منداڵیەوە نیشانەکانی سەرکردایەتی بە جۆرێک لێ دەرکەوتووە کە پێش هاوڕێکانی دەکەوت بۆ کۆڕی پرسە و ئەو بۆنانەی لەو سەردەمەدا بەڕێوە دەچوون. بەیانیان لە کاتی ڕێزبوونی قوتابیاندا مامۆستاکان پێش هەمووان ئەویان هەڵدەبژارد بۆ خوێندنەوەی شیعری نیشتیمانی و نەتەوەیی. لەوێوە بیرۆکەی نەتەوایەتی لای ئەو چەکەرەی کرد تا کووای لێهات وردە وردە بە سەری داسزاڵ بوو کە گەیشتە پۆلی چوارەمی سەرەتایی، یەکێک بوو لە پێشەنگەکانی خوێندکاران کە بە پەرۆشەوە بەشداری لە چالاکیەکانی قوتابخانە دەکرد و بەشداری لە وتار و خوێندنەوە و شانۆشدا دەکرد. لە پۆلی شەشی سەرەتایی سەرۆکایەتی کۆمەڵێک خوێندکاری کرد و دژی دوو مامۆستای خۆیان مانیان گرت. ساڵی 1945 ئاهەنگێکی میلی لە کۆیە بۆ نەورۆ سازکرا. تاڵەبانی کە لە تەمەنی 13 ساڵیدا بوو بەشداری تێدا کرد و وتەی هەست بزوێنی خوێندەوە، بووە مایەی سەرسوڕمانی مامۆستا و بەشدار بووان. ساڵی 1946 لەگەڵ چەند هاوڕێیەکی خوێندکار و بە ئامۆژگاری یەکێک لە مامۆستاکانی کۆمەڵەیەکی فێرکاری نهێنی دامەزراند بە ناوی کۆمەڵی پێشخستنی خوێندنەوە و مام جەلال بەسکرتێر هەڵبژێردرا. ئامانجێکی کۆمەڵەکە هاندانی خوێندکاران بوو بۆ خوێندنەوەی دەرەکی. دوای چوونە ناو کاری سیاسیەوە، ڕۆژنامەی ڕزگاری کە پارتی دیموکراتی کورد بە نهێنی دەری دەکرد کورتە و وتاری لەژێر نازناوی ئاگردا بڵاو کردەوە. ساڵی 1947 کاری ڕێکخراوەیی لەنێو پارتیدا کە ئەو کات پێیان دەوت پارتی دیموکراتی کوردی عێراق دەست پێکرد. ساڵی 1949 لە سایەی حکمی تۆقاندن کە کوردستان و عێراقی گرتەوە، تاڵەبانی لە حزبدا سەرکەوتوو بووە ئەندامی لیژنەی ناوچەی کۆیە. لە شوباتی 1951 و لە کۆنگرەی دووەمی پارتی دیموکراتی کورد بە ئەندامی لیژنەی ناوەندی هەڵبژێردرا، بەڵام لەبەر پاراستنی ڕیزەکانی پارتی پلەکەی خۆی بە هەڤاڵێکی خۆی بەخشی کە دوای دەرچوونی لە زیندان بەشداری لە کۆنگرەدا کردبوو. ساڵی 1951 لەگەڵ چەند هەڤاڵێکی داگیراو بۆ شاری مووسڵ دوور خرایەوە. لەوێش لە خەباتی سیاسیدا بەردەوام بوو. دواتر چووە کەرکووک بۆ تەواوکردنی خوێندن و سەر لە نوێ لە دامەزراندنەوەی ڕێکخستنەکانی حیزب بووە بەرپرسی ڕێکخستنەکانی کەرکووک. لە هەمان ساڵیشدا ئەرکی چاپ و بڵاوکردنەوەی بڵاوکراوەکانی بە شێوەیەکی نهێنی گرتە ئەستۆ تا ئەو کاتەی جارێکی دیکە دەستگیر کرایەوە. ساڵی 1952 چووە کۆلێژی ماڤ لە بەغداد کە ئەو دەما ڕێکخستنەکانی پارتی دیموکراتی کورد پەرتەوازە بوون، بەڵام مام جەلال توانی ڕێکخستنەکانی حزب تۆکمە بکاتەوە. لە کانونی دووەمی 1953دا باشداری کۆنگرەی سێیەمی پارتی دیموکراتی کوردستانی کرد و بە ئەندامی کۆمیتەی ناوەندی هەڵبژێردراو. لە مانگی شوباتدا بە سەرپەرشتی یەکەمین کۆنگرەی یەکێتی قوتابیانی کوردستانی کرد. لەو کۆنگرەیەدا بە سکرتێری گشتی قوتابیانی کوردستان هەڵبژێردراو. لە هەمان ساڵیشدا یەکێک بوو لە دامەزرێنەرانی یەکێتی لاوانی دیموکراتی کوردستان. هەر لەو کاتانەدا نوێنەری پارتی بوو لای زۆربەی حزبە نهێنی و ئاشکرەکانی عراق. ساڵی 1954 بە ئەندامی مەکتەبی سیاسی هەڵبژێردرا. ساڵی 1957 سەفەری سووریا و مۆسکۆی کرد و لە فیستیڤاڵی لاوان و قوتابیانی مۆسکۆ بەشداری کرد و هاتنی بۆ سووریا بە فرسەت زانی بۆ پەیوەندی بە کوردەکانی ئەوێوە و پەیوەندیەکی سیاسی دروست بوو. لە هەمان ساڵدا گەڕایەوە عراق و بەشداری لە کارەکانی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستانی یەگرتوو کردو بە بەرپرسی ڕۆژنامەی خەباتی کوردستان کە لە سلێمانی بە نهێنی دەریان دەکرد هەڵبژێردرا. لە یەکەمین ڕۆژی سەرکەوتنی شۆڕشی چواردەی گەلاوێژی ساڵی 1958 سەرپەرشتی ڕێکخستنی خۆپشاندانی جەماوەری سلێمانی کرد. پاشان چووە بەغداد و بەشداری لە کاروباری مەکتەبی سیاسی و دەرکردنی گۆڤاری ڕزگاریدا کرد. هەروەها ئەرکی ئەو خەباتەی لە ئەستۆ گرت کە لە ڕیزەکانی حزبدا فراوان دەبوو، وەک پێویستیەکی بوونی حزبێکی پێشڕەوی کوردستانی و ڕێکخراوە پیشەییەکان بەرهەڵستکاریکردنی ئەو هەوڵانەی کە دەیانویست پارتی دیموکراتی کوردستان بکەنە پاشکۆی حزبێکی عراقی. ساڵی 1959
جاره کی دیکه به اندامی کمیته ناوندی پارتی دموکراتی کردستان و مکتب سیاسی هلب جردرا ل ایلولی 1961 شورش هل گیرسا بر پرسی ناوچه سلیمانی بو یکمین بنکه شورشی لچمی ریزان کرده و سرپرشتی کرد و فرمانده هیزی پیشمرگی لیوه سلیمانی کرد تا وایله هاد زور بر فراوان بو بوه هیزی کی گوره او بو کرا با لپرسراوی هیزی پیشمرگی کردستان سالی 1963 و دوی کودتا راشکی شباد مامجلال بسروکی وفدی کردی دزنیشان کرا با گفتوگو لگل حکمتی تازه دا که لسرتا دا رزامندیان لسر گفتوگو چار سری اشتیانی کشی روای کرد نیشان دا سردانی کماری مصر و جزائری کردو چابی با عبدالناصر و بن بیلا کوتو لهمان سالیش دا سردانی اروپای کردو نوینرایتی شورشی کردستانی کرد با ناساندنی کشی کردو اشکرا کردنی بارودوخی کردستان و کوکردنوی یارمتی و هاوکاری با شورش لولاتانی فرانسا و المانیا و روسیا و چیکوسلوفاکیا و نمسا سالی 1964 گرای و کردستانو ارکی خوی لفرمانده کردنی هیزی رزگاری گرت استو سالی 1967 پشداری لکوری اشتراکیکانی عرب کرد لجزائرو لیکولی نوی که زور با پیزی درباری کشی کردو شرعیتی بزود نوی رزگاری خوازی گلی کردو دوستایتی نیوان کردو عرب پیشکش کرد سالی 1970 رولی کاریگری خوی بینی لیه گرتنوی هر دو بالی پارتی دیموکراتی کردستان که پیشتر بوبونه دو بالو ناکوکی کی تالو خیناوی لنیوانیانده هبو لا یکی حزیرانی 1975 لا دمشق و لگل دسته یک لحوالکانی دا یکی تین اجتماعی کردستانیان دا مزرندو نخشی بو حلگیرسان نوی شورشی نوی دانا که لا یکی حزیرانی 1976 را گین رو بو سکرتری گشتی یکی تی با گواهی زور لچاو دیر سیاسی کن یکی بو لا بزوینری سرکی بو لیک نزی کردنوی بو چونکان لنیو ریزی اپوزیونی عراقی لا کنگرکانی نیویورک و لندن و صلاح الدین و همو دانشنکانی دوای اوانش که پیوندی با ریخستنو نزیگ بونوی مالی عراقی و هبو میوانداری زور بی زوری هز عراقیکانی کردو لکردستانو بشدگیری همه جوری کردون لسر گورپانی نیو دولتیش طالبانی بشداری چندین کنگره و کوبونوی اشتراکی نیو دولتی کردو چاوی بسر کرده سیاسی نیو دولتیکانی زور ولاتانی جهان کوتوه جگلوی که کسایت یکی سیاسی و خبادگرکی هوشمندو نوسر و یاساناز بوا وگ روشنامه نوسه کشل روشنامه نهینی و اشکره دا نوسی ویتیو لسالی 1959 به اندامی انجومنی سندیکای روشنامه نوسانی عراقی هلب جردرا که شاعری گوره محمد مهدی جواهری نقیبی بو طالبانی جگلوی یکی که لسیاسی و دیبلومات و روشنامه نوسه دیارکن نوسر اکی نوداری شو بشوی اکی کاریگر باشداری لاتیش خسن سر تیگ رای بزوتنوی سیاسی عراق و نوچکو بزوتنوی سیاسی کردی کردوا لمبوارش دا چندین کتبی لسردمی جیا جیا دا نوسی و که کتب خانه عربی و کردی دولمند کردوا بونتا سرچاوی اکی گرنگ با لیکولینو لبواری میجوی و جولانوی سیاسی کردی و عراقی دا دوی ازاد کردنی عراق به اندامی انجمنی حکوم حلب جردراو لمانگی نوفمبری 2003 سروکایتی انجمنی کردو لما ویده کارامی خوی لحل سوراندنی کاروباری حکم نشانده اقسم بالله العظیم ان اودی مهامی و مسئولیات القانونی بتفان و اخلاص لشش نیسانی 2005 مامجلال 227 دنگی لکوی 238 دنگی اندامی کومالین اجتماعی عراقی بدست هینا با حلب جردنکی راستو خو با یکمین سروکی حلب جردراوی عراق دزنیشان کرا لبروی پوستی سروکوماری عراق لسر بنمای توافق با کردستان بو سالی 2010 دیسان مامجلال بو و سروکومار بمجوره طالبانی لفروانترین دروازکانوا چوانو میجوی کردو لجوانترین دروازه شوا چوانو میجوی عراقو لناو دارترین دروازه شوا چوانو میجوی سیاسی و دیموکراسی جیهانو بجوریک مرجعی بالای شعکانی عراق بسمام الامانی ناو دهنا چطری پیک و جیانی همو عراق یکان بو دوای دور کوتنوی لکای سیاسی زیاتر کاریگری مامجلال در کوت بجوریک که پیک هاتکانی عراق لیک دور کوتنو پیوندی نیوان هرم و بغداد تیک چو موچه فرمان برانی هرم للاین بغداد و برین را روشی حووی کانونی یکمی 2012 لبغداد به هوی جلطه میشک و باری تندروسی تیک چو دواتر روانه نخوشخانه که المانیا کرو دوای ورگرتنی چار سری پزیشکی لروشی 19 تموزی 2014 گرای و سلمانی دوای نخوشکوتنی با ماوی زیاتر لچوار سال روشی 3 تشینی یکمی 2017 لالمانیا کوچی دوایی کرد مردن لپش هموانه بلام دو جور مردن هیا جورشان مای سروری و سربرزیه با مردو با کسوکاری با حوالکانی با همو اوانه که نزگانه ناسیونی
مردنی چطور هی؟ مردنی شرمزاری کیه که یوکرانی بیگانه و تروریست کانو دشمنانی گل توشیدن.